لە هەفتەی پێشەوە باسی دیسکرپتیڤ ستاتستیکم بۆ کردن کە لە ئەنەلایزەوە بۆ دیسکرپتیڤ ستاتستیک فریکوێنسی باس کرد دیسکرپتیڤ باس کرد ئێکسپلۆرەرشم باس کرد ئێستا ئەمڕۆ چی خوێنی کۆمپایر مین وان سامپڵ تی تێست لەگەڵ ئیندیپێندنت سامپڵ تی تێست لەگەڵ پایر سامپڵ تی تێست یەکەم دانە کە وان سامپڵ تی تێستە ئەبێ چی بێ ئەبێ ژمارە بێ پێش هەموو شتێک کەواتە یەک ستوونت هەیە یان چەند ستوونێکت هەیە ئەتوێت تێستی بۆ بکەی ئەبێت ژمارە بێ ئەو تێستی کە بۆ یەکەی ئەبێ ژمارە بێ گۆڕاوەکانت ژمارە نەبێت ناتوانیت چی بکەی تی تێست بەکار بێنیت ئاگەر لەو نوقتەیە بێ کەواتە پێشە مشتێک کە کاتێ باسی وان سامپڵ تی تێستەکەم یەکسەر ئەبێ بیدۆکەمەوە ئەو ستوونانەی کە تێستێکم ئەبێ ژمارە بێ ئەوە یەکەم شەرتەکە هەیە کەواتە توانم ستوونێک تێستکەم ئەتوانم چەند ستوونێک پێکەوە تێستکەم نمونە بۆ ئەوە بۆ نمونە شەریکەیەک لە تەلەڤیزۆنێک گوێلە دیعایەکەیەتی چیە ئینتاجی یان بەرهەمی چیت هەیە بەرهەمی گلۆپت هەیە بەرهەمی گلۆپەکە کایکە شەریکە دیعایەکە لە تەلەڤیزۆنێک گوێلێ ئەڵێ ئەو گلۆپە 25000 سەعات ئەژی یانی دوای 25000 سەعاتەکە خوای تێستی تایبەتیان هەیە کە پێیەکەن دوای 25000 سەعاتەکە ئەسووتێت ئەوە بۆ نمونە تێستی ئەو دیعایەکەی یان بۆ نمونە من ئەڵێم مستەوای خوێندکارەکەم ئیمتحانێکی عامتانەکەم شتێک بە ڕێسخمتان ڕاگەرم ئەڵێم خوێندکارەکانتان باشە بۆ نمونە لە سای حەفتەوە پێنج خوێندکارەکان یان تەقریبەن دەرجەکانیان لە سای حەفتەوە پێنجە بە شێوەیەکی عامتێکڕاکانتان کاتێکە ئەو جەشتێتە کۆبنەوە لەگەڵ عەمید و بۆ سەروتر ئەڵێ خوێندکارەکانم لە سای حەفتەوە پێنج مستەوایان هەیە کەواتە تەلەڤەکانم باشن ئەو کاتە عەمیدیە چێکیەوە کاتەوە ئەو خوێندکاری قۆناغی چوارە بۆ نمونەیە تێستێکیەکە کۆمەڵێک لە خوێندکار هەڵبژێرێ دەرەجەکانیان وەرەگرێ لە وانەی ئێس پی ئێس ئێسە یێت چێ دۆزێتەوە تێگراکەی دۆزێتەوە تۆ تێگرا زانی چیە تێگرا بۆ نمونە تۆ لە شەشە ئەڵێ چەندە بەرکەوتووە بۆ نمونە ئەڵێ حەفتا بەرکەوتووە هەشتا بەرکەوتووە ئەوە یانی چی موعەدەلە بەڵێ کەواتە شتێک بزانە تی تێست هەر سێکیان بە چی بەکارێنی بۆ تێستی تێگرا بەکارێنی یانی وەسەتی حسابی موعەدەلە ئاگادار بە ئەوەیە کە لە نوقتە سەرەکیەکانی کەواتە بێ ژمارەمان هەبێ کە یەکەم دانە وەکو من باس کردی ئەو ژێت ئەو سامپڵێکە وەریگرت کە باسی دەرجەی خوێندکارەکانەکە سێرەکەی هەشتای بەرکەوێ کەواتە ئەو قسەی کە من کردوومە و یامە بە ڕێز قسم ڕێز قسم گیانێت و بۆ عەمید کەواتە قسەکەی ئێمە من ڕاستە لەگەڵ ڕێز قسمەکەتانە ئەوە بە نسبەت چیەوە ئەوە بە نسبەت وان سامپڵ تی تێست کەواتە یەکەم شت تاریفەکە یەکەم کۆمەڵە ژمارە خۆم داخلیەکەم شەرت نییە حازر هەبێ من خۆم داخلیەکەم بۆی ئیشەکەمی پێ بکەم کەواتە کۆمەڵی ژمارە داخلەکەم ی هەر شتێ بێ بەپێی ئیشەکان ئەگۆڕێ کۆمەڵە ژمارەی داخلیەکەم و ئیشی لەسەر ئەکەم تاوەکو وان سامپڵ تی تێستەکە تەطبیق کەم لەسەری ئەمە هەنگاوەکانی بەم شێوەیە ئەنەلایز compare means one sample t-test پێش ئەوەی ئەوە بکەم بە لە ڤاریبڵەکەوە شتەکان تەرتیب بکەین مێژەرەکە زۆر مهمە بزانی مێژەرەکە ئەبێ سکێڵ بێ ئاگادار بە ئەبێ سکێڵ بێ بەڵێ چکەم پێ دەڵم ژمارەیە سکێڵە کەواتە ئەنەلایز compare mean one sample t-test کە کلیکی لەسەرەکەم ئەم بۆکسەم بۆ کرێتەوە من گۆڕاوێکم داخل کردووە گۆڕاوێکم داخل کردووە بۆ ئیشەکەم تۆ لەوە چەند گۆڕاوێکت ئەبێ ژمارە بێ ئاگادار بە
اي كما تشيو جيرز تو ني تيز فاريبل اي تيز فاليو لي رتشيا تيز فاليو اگر زانياري نبو لسري خوت هكذا يكسب شي بو شركه كي بونمونه جاني جلوب كان يعني انتاج او شركه انتاج تي بي انتاج جلوب بي تو بزاني جانكي تا چند ساعت جي او رك راسو خو صفر داني بلام اگر دعایی که من نمونگی پیشتر که باسم کرد باسی چیم بود کردی باسی 25000 ساعت جانی او گلوپه او که تا لیره لو تیز والیوه چی نسی 25000 ساعت که چی اجی گلوپه که اجی الیره دانی اگر دعایی که زانی لیره دانی که معلومات تبو لیره دانی لتیز والیو که ده اگر معلومات نبو صفر دانی دوی اوه اوکی اکم كا اوكي انكرت نتائج كدرجه اما تكراكيتي اما انحرافي معاركيتي كتخن دوتا او اي كجرين بيك تو اي شي بي بي تي تي اس كا ديجري اوف فريدم كا لاغال شيا لاغال اس اي جي شتكم بو باس كردو الى هفته بي شو باس نورمالاتين بو كردي وتم اگر اس اي جي بچوک تر بو لصای پنج او باری آبورین کاملاتین زیادتر که حتی لصای پنج حساب کی اگر بچوک تر بو که حتی چیه کی علی کاریگری هیا اگر گورتر بو که حتی علی کاریگری نیه لیره که بودی عاکان که باسیه کی تولى إيش نوت بس 5000 ساعات أجي بتجرى أو كي ترشان إيش وان بس 5000 ساعات ناجي أو كاتا إيش اللي رأي حال حاضر أما شنا 0.1 0.1 جورة ترى يان 0 ولا صابينج كم يا جورة ترى 0.1 جورة ترى كاتا اس اي جي جورتر التي لا مستواي معنوي مستواي معنوي كاوت بي ام تي هي ماي الفا ماوتي او انا كلا حفتي بي شو او دبن او انا بو باس كردو كاتا لي ريا كا جورتر بو كاتا اكسبت اس نوت او ريجكت اس نوت اتش 1 هل ناب جيري اس نوت هل جيري لا بروي جورتر اس اي جي جورتر التي لا اوه که پیدا لام او بکار بینه اس آی جی گورتر بو لالفا اش نوت ورگری اگر چوکتر بو اش وان ورگری کواتا جاوازا اما بنسبت چیوا بنسبت ایسا دست که ما چی؟ بشرح کردنی independent sample t-test independent sample t-test دوستونت هیا دوستونت هیا دانه کن جماره دانه که ایتریان استا بانم نیرو می گروپا کنی خوین او استی هبه اگه دار با یعنی نوسینه تو تستی اواکی نمونه لسره و با نمونه من امتحان اکتان اکم لامتحان اکان نیرومی اکان درجه اکان دانم ایکم اناو برنامه اس بی اس اس او آیا مستوای نیر لگل می جاواز الامتحانه با تیگیشتن که درجه اکان احناو آسان چونه یعنی ستون اکم جمارکه که درجه اکان تانه ستون اکی تریان چیه ستون اکی تریان رگزه کتانه یم تست کم با ابزارم چیه؟ با ابزارم آیا هیچ جوازه که لبینی نرومه با آماده ایمن ماده کنی تریجه توانی به همه شیوا بایم کیت که حتی جوازه دارید که حتی دوستونه ته دانه کن جماره دانه کن است اوه اگه دو نقطه ایبه که حتی دانه کن جماره دانه کن است بم شوية إدخال يكين أما لابم أوي بيشوا يم يك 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 دو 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 دو
يك دو بونو من الدرجة كان حتى وهشت شص وهشت بنجا بونو منا نو نو هشتا ونو حتى وهشت شلو بينج بنجا وشش شاست لقال شاستو بينج نير مجموعيك نيرو ميم هي يم تشيكم يم تيستي بوكم بيجو اي بوكم كاش ماركان بيتخال كر يم جار التعريف ياكم بيش ها مشكل كاتي يم اما اكس يك اما اكس يك اوكي كان اكس دو يكي كان نسي اما انسي چي انسي واي يعني هي مايكي با جوازي هي بي اوشان با اكس بي هيش كيشي يك ديه أو يا كم يعني كداخلهم كربوتشي بو رجزا كابو كاتي يا ماشي يا ما إيرا ذا فاليو يك بونير أمانير أبي تعريفي كم دو مي أمش آت دوياك تعريفي كم تاكل أوكي يا مسر مي جركي أجا داربا ميجركي اوي يكميان نومينال اوي دوهميان بي متيج مارك هذا بسكيل هالجيري اغا دربه نشانه كانج بچي زاني سكيل كان راسته اوكي كشارچيه سي بازنه تنيش يكا ايشم تعريف كرت كاته انجاتم بو ايشو ايشكي كابيسن بيتيكا انديبند سابل تي تيست انالايز كومبير مين انديبندنت سامبل تي تيست كليك كم جمارکان با تیز واربلکه و کوی پیشو باید جمارکان اگه در با با تیز واربل از تکانیش با که با گروپین واربل اگه در با از تکا با که دانی گروپین واربل اگه سری یه که اوکی که اکتیو نیه ایج نکن اوه چی بکه اوه لیره تعریفی کم اوه تعریفی کم اما کلیکی که سره کم جمارچن جمارچنم دانه ها يك لقال دو كونتينيو اكتف بو استا اكتفا اما اكتف من كرت دوية اوكي كو اوكي ما كرت على پنش خنكاري نيرم هي پنش خنكاري ميم هي معدلي نيركان حتى معدلي ميكان 66.6 يتي تستكا لا تستكا سري تي تستكا FTS تي FTS منايمن تي تي اس كم بيويستا تي تي اس كتماشا كي شنا اس اي جي كي اس اي جي كي 0.22 نبل صايا بينج مقارنيكا براوردي بيبكا شنا لصايا بينج لصايا بينج غروتريا 0.22 غروترا 0.22 جكا غروترا كواتا چيا استي نيرومي جاوازيا نيا كواتا اكسبتي اش نوتاكي كواتا جاوازي نيا لنيرومي لا چيا لا استي او ماديا اسلوبي يعني استي تيجشني هر دوكان وكو يك وايا نقطة كاليرا اغا داربا لا اندبند سامبل تي تيستا تنهاو تنهاو توان لدو ليفل تيست كي ناتواني زياتر و ناتواني كم تريش independent sample تي تيست لدو ليفل زياتر ناتواني اگر او قراوات شوار ليفلش بيه او دودو اتواني بوانو من يكم نقل دوهما ليفل يكم نقل سيما ليفل يكم نقل شوارما يعني ليفل دوهم نقل سيما دوهم نقل شوارما يعني سيما شوارم فيكوا بو شوه اتواني اگر لي بيه قد بيرنا شتوا أقل نقطة بيه أن قيمتي نرغي ألفا لسن كم ترنا بيه لبين صفر ويكا أقل داربا بس على بنية صفر ويك أي إس آي جي كبيرو تي بي فاليو أقل بيه إس آي جي بي فاليو نرغي أقرية أيج نرغي لبين صفر ويكا يعني هيج قران كاريك نية لوايا اگر امتحانه و تاتوا نرخی SIG لیک زیادتره اکثر نسی حاله لبین صفر و یک آیا
ئاگاد لێی بێ. ئەوە ئەو نقطانە گرنگە. تێستێکی ترمان هەیە؟ تێستەکەی تریان چییە؟ پارێ سامپڵ تی تێست. پارێ سامپڵ تی تێست ئەبێت دووستوون ژمارەت هەبێ ئاگاد لێی بێ. ئەبێ هەردووکیان ژمارە بێ. ئەمان چی بوو؟ دانەیەکیان ژمارەیە، دانەیەکیان لێی بڵە. ئەمان هەردووکی ئەبێ ژمارە بێ و ئەبێ بۆ هەمان شەخسیش بێ، یان بۆ هەمان شت بێ، بۆ هەمان جیاز بێ. نمونە لەسەرەوە، بۆ نمونە ئەچیت بۆ سەنتەرێکی یاریکردن ڕەشاقە، ئەتوێت زەعیف بی. پێشەوە چی دەستکەی بە سەنتەرەکە دەستکەی بە یاریکردن؟ وەزنی خۆت دەکێشی. کە وەزنی خۆت کێشە، ئەڵێ لە ماوەی دوو مانگە 5 کیلۆ داوەزی، یان بۆ نمونە 10 کیلۆ داوەزی. کاتە پێش ئەوە چیت کردووە؟ خۆت کێشاوە. کاتە زانیاری لەسەر هەیە کە ئەڵێ لە دەستپێکردنیە چەند کیلۆ بووە؟ بۆ نمونە 90 کیلۆ بووە. دوای دوو مانگەکە چەندی بەسەر هاتووە؟ دوای کێشمەوە، هەمان شەخسە کێشمەوە. بۆ نمونە من ئەچەم 100 کیلۆ. دوای ئەوە کات دوو مانگەکە یاریم کردووە بۆ ڕەشاخە، ئەمێ زەعیفم لەگەڵێ. دوای دوو مانگەکە ئەچێت بۆ بە 90 کیلۆ. خۆشیان تەقریبان ئەڵێ بە تێکڕایی تەقریبان 10 کیلۆ داوەزی بۆ دوو مانگە. کاتە ئایا بزانم ئەو قسەیە تەواوە یان تەواو نیە. کاتە ئایا ڕێگەی ئەو ڕەشاقەیە کە من گرتوومەتە بەر ڕاستەوەیە کە من دەتوانم 10 کیلۆ دابەزێنم یان نا؟ کەواتە بۆ هەمان شەخس ئەبێ دوو ژمارەت هەبێ، ئەبێ کەواتە پێش و دوات هەبێ، کەواتە ئەبێ پەیوەندیان پێکەوە هەبێت. گۆڕاوەکە ئەو دوو گۆڕاوی کە هاتە ئەبێ هەردووکی پەیوەندی پێکەوە هەبێت. ئەگەوانە بوو کەواتە ناتوانی پارێ سامپڵ تی تێست بەکار بێنیت، ئاگادار بە، ئەبێ کاریگەری هەبێ بۆ هەمان شەخس، بۆ هەمان شت. کەواتە لێرەیە دوو کۆمەڵە ژمارە دروستەکەین، هەمان لابین کۆمەڵە ژمارەی ترمان هەیە دایانین. بۆ نمونە ئەمە 78 بابێ بە 79، ئەمەیان 80، ئەمەیان بۆ نمونە 65 بوو، ئەمەیان 90 بۆتە 95، ئەمەیان 89 وەکو خۆی، ئەوەکەی تریان 75 بووە، زیایی کردووە. ئەمەشیان بۆ نمونە 50 بووە، ئەمەشیان 56 وەکو خۆی، ئەم 60 وەکو خۆی، ئەم 65 بە 70 بێ. کاتە لێرەیە چیمان کرد؟ ژمارەکانم دانە کامە وەکو خۆی. هەنێ کەس هەیە ناگۆڕێ، هەنێ کەس هەیە وەزنەکەی ناگۆڕێ. کێشەی نییە لەبەرەوەی تۆ بۆ نمونەکە خۆ کێشاوەی کاتێکە سێرەکەی دەستکرۆ بیاری زیاترە خۆی، کە زیاترە خواستێکە وەزن ناگۆڕێ. کەواتە سێرەکەی وەزنەکە وەکو خۆی ماوەتەوە. کەواتە ئەمەیان ئەیگۆڕن بۆ چی؟ ئەیگۆڕن بۆ پێش بۆ نمونە پێش یاریکردن ئەمە دوای یاریکردن. لێرەشە چییەکەی؟ لێرەشە ئەویژەکەی بە سکێڵ، کە هەردووکیان لەبێ سکێڵ بێ، بۆی پێدەڵم بێ هەردووکیان ژمارە بێ. ئاگەل لێبێ کۆد نا، خۆنێرم وێ کۆد بوو، تۆ بە حسابی ژمارە دەکی نایتەوە. بێ گۆڕاوەکەی کاڵە بژێری ئەبێ بەو شێوەیە داینێن، ئەوەی کێ بە سکێڵ ئەنەلایز خەتەواتەکانی کۆمپایر مین پار سامپڵ تی تێست. یەکەم دانە ڕەواناکەی، دووەم دانە تەحدید کە ئەوە هەردووکێت ڕەوانە کرد، هەردوو گۆڕاوەکە لە تەنیژ یەک دانێ ئاگەل لێی بێ. ئەو کاتە چییەکەی؟ ئۆکەی. نەتیجەکەی کە هەمانە کێتێرە کە سەیری چییەکەی ئەچیتە کۆتاییەکەی تێستەکەمان هەیە. ئەڵێ چی؟ ئەڵێ ڕەشاخەکەمان چییە؟ ڕەشاخەکەمان کە ئاسەکەی ئێسایجەکەی چەنە؟ 0.140
هشت كاتا اكسب ايش نوت او ريجكت يعني او قران كاري ككردويتي وكو خوي وايا يعني الريجاي الرشاقة استفادي بو شوية نية اغا داربا شكتو اكسبت ايش نوتا كي نك ايش وان ايش نوتا لشي على ريجاي الرشاقة هردوك وكو خوي يعني كاريجري نية اوكي اتش وان اكي كاريجري هي رجر شخكه كواتا لو كاتيا تشيكي لو كاتيا كلي حساب نتيجه كدرچوا علي تشي علي رجر شخكه كاريجري او توي نبو لسرچي لسر ياري زانكان كاتون برشخه او بالنسبه تشيو بالنسبه محاضري